ئێمە ڕێ پێدراون، دەسەڵاتیشمان دراوەتێ کە لەسەر شەقام دەوەستین بۆی ئیجرائات لەگەڵ هەر کەسێک بکەین. دەڵێین هەر کەسێک کە سەرپێچی یاساکان بکە. خەڵکی بەتەمەن داوای مۆڵەتمان لێکردووە، سەیری کردو مۆڵەتەکەی نێزانیوە بەسەر چووە، لە بیری چۆتەوە. خەڵکی گەنج. پۆلیسی هاتوچۆی ڕاپەڕین لە ڕێگای دانانی مەفرەزەی گەڕۆک دەیەوێت دەست بەسەر ئەو ئۆتۆمبێلانەدا بگرێت کە سەرپێچی دەکەن یان ئەو شۆفێرانەی کە سەرپێچیان هەیە، جامیان ڕەش کردووە یاخود بێ مۆڵەتن، ئەمانە دەستیان بەسەردا دەگرێت یاخود سزایان دەدەن. ئەمڕۆ لێرە وەستاون، دەتانەوێت سزای کێ بدەن؟ سڵاوتان لێبێ. دیارە وەک ڕۆژەکانی ئاساییتر لە سەرجەم ڕۆژەکان کە مەفرەزەی هاوچۆمان لەسەر شەقامەکان بۆ ئیجرائاتکردن لەسەر لەگەڵ ئەو شوفێرانەی کە سەرپێچی یاسا و ڕێنمایەکانی هاتوچۆ دەکەن، جا هەر بڕگەیەک لە بڕگەکانی یاسای هاتوچۆ بێ، پێشێلکردنی ئەوانە ئێمە ئیجرائاتی ئاسایان لەگەڵ دەکەین. تەبعەن ئێمە هەمیشە دووبارەی دەکەینەوە، ئیجرائاتی ئەمڕۆمان لە پێناو سەلامەتی سپێنیانە. لێپرسینەوەی ئەمڕۆمان ڕێگیریکردنە لە ڕووداوی سپێنێ بۆ ئەوەی بە شێوەیەکی گشتی هاوڵاتیان، شوفێران پارێزراو بن. ئێمە ڕۆژانە ئیجرائات دەکەین، ڕۆژانە لێپرسینەوە دەکەین بۆی لە کۆتاییدا هەمومان سەلامەتی و یاساکانی هاتوچۆ پەیڕەو بکەین. ئەمڕۆ ئەوانەی کە سەرپێچیان کردووە، زۆرتر سەرپێچیەکان چی بوون؟ وەڵا جا زۆری تێدا، جام ڕەشە، مۆڵەت بەسەرچوونە، پێچەوانەی شەقاممان گرتووە، ینی بە شێوەیەکی گشتی ئەو سەرپێچەکان کراون. ئەوەی کە ئێمەش ئاگاداری بووین، ئیجرائات یاسایمان لەگەڵ کردوون. چاوپۆشی لە کەس نەکراوە؟ نەخێر، نەوەڵا، لەبەرەوەی شتەکە گشتیە، بۆ خزمەتی گشتیە، بۆیەش چاوپۆشیمان نەکردووە. بەرە ئێمە ڕێ پێدراون، دەسەڵاتیشمان دراوەتێ کە لەسەر شەقام دەوەستین بۆی ئیجرائات لەگەڵ هەر کەسێک بکەین. دەڵێین هەر کەسێک کە سەرپێچی یاساکان بکە، ئیجرائاتی یاسا. کالی باس لە چەند ڕۆژێک پێش ئێستا بڕیارێکتان دەرکرد بۆ ئۆتۆمبیلی بێ سەرەتا، بەچی گەیشتەوە بڕیارەتان؟ ئێمە ناڵێین تەنیا ئۆتۆمبیلی بەسەر ڕاگەیاندراوەکەی بەڕێوەبەرای هاتوچۆ ڕاپەڕین ڕوونە، ناڵێت تەنیا ئۆتۆمبیل و ماتۆرسکیلی بێسەرەتا، دەڵێین هەر ئۆتۆمبیل و ماتۆرسکیلێک سەرپێچی یاسا و ڕێنمایەکانی هاتوچۆ بکات، لامیشیاندا بێسەرەتا یان هەڵگری تابلۆی ڕەسەن، ئێمە ئیجرائاتی یاسایی لەگەڵ دەکەین. بەداخەوە بەشێک لە هاوڵاتیان یاخود بەشێک لە ڕۆژنامەنووسان تەنیا بڕگەیەک یاخود تەنیا دەستەواژەیەکیان هەڵبژاردوویشیان لەسەر. ئێمە دەڵێین سەرجەم ئۆتۆمبیل و ماتۆڕسکیلەکان لەسەر شەقام لە جوڵەدان، ئەوانەی هەڵگری تابلۆی ڕەسەنن یان هەڵگری تابلۆ نین یان تابلۆکەیان تەزویرە یان خود بڵین بێسەرەتان، ئیجرائاتی یاسایان لەگەڵ دەکرێت. ئەو ئۆتۆمبیلە ڕاگراوە بەرامبەر خۆمانەوە، ئیجرائاتەکەی چییە، بۆچی ڕاگیراوە؟ ئەوە ئەو ئۆتۆمبیلە ئەگەر ئێستا ڕەنگە جامی ڕەش بێ، ئەوە جام ڕەشەکە لێ دەکەن و ئیجرائاتی یاسایی لەگەڵ دەکەن. دەستەکان خۆش. پێشتر بینی بتان زۆرێک لە ئۆتۆمبیلەکان بینرا ئیجرائاتیان لەگەڵ کرا، جا هەر بڕگەیەکیان کە پێشێل کرد بێ. ئەو مامۆستا بەڕێزی ئێستا بە جۆرێک دەیگوت ئێمە نابێ لێپرسینەوەمان لەگەڵ بکرێ. نا، لێپرسینەوە بۆ هەموو چینی توێژەکانە. خەڵکی بەتەمەن داوای مۆڵەتمان لێکردووە، سەیری کردو مۆڵەتەکەی نێزانیوە بەسەر چووە، لە بیری چۆتەوە. خەڵکی گەنج لە تەمەنی گەنج، سەرجەم ینی تەمەنە جیاوازیان، ئەوڵای ببوورە بەڕوا بکەن، ئەم زانیوە مۆڵەتەکەم بەسەر چووە. ینی لێپرسینەوە تەنیا بۆ ئێمە ئیجرائات بۆ پارە ناکەین یان بۆ سزا ناکەین، ئێمە ئیجرائات بۆ سەلامەتی دەکەین. ئیجرائات لە پێناو سەلامەتیە نەک لە پێناو سزا. ئەو پێم خۆشە ئانی شوفێران، هاوڵاتیان ئەوان لا ڕوون بێ، ئێمە تەنیا ئیجرائات بۆ ئیجرائات نی، ئیجرائات بۆ سزا نییە، ئیجرائات بۆ پاراستنە. باشە بەڕێزم. خۆش بێ کاک عەلی گیان، سپاس دەکەم. بەڵێ، مەفرەزەکانی پۆلیسی هاتوچۆ لە ڕۆژانی داهاتووش لەسەر شەقامەکان دەبن.